بجوێرەی خەملاندنەکان هێشتا وەزارەتی خەزینەی بەریتانیا خەملاندنی کۆتایی نەکردووە، بەڵام خەرجی ڕاستەوخۆ لێکەوتە ناڕاستەوخۆکانی کە لەسەر ئابووری بەریتانیا بەجێ دێڵە. ئەو زانیاریانی کە ئێستا دێنە بەردەم و دێنە تەنیشتم دەیبینن کە ئەو خەرجیانی کە هەیە نزیکەی 6 ملیار پاون لە ماوەی ئەم دەڕۆژە خەرجی هەیە لەسەر حکومەتی بەریتانیا. چۆن ئەمڕۆ کۆمەڵێک خەرجی هەیە کە حەزەکەم هاوکارانم زوم کەنە سەر داتەکان بۆی ڕوونتر بێ قسە لەسەرە بکەین، با بزانین بەشێک لەو خەرجیانە پەیوەندی بە سکیوریتی مەسەلەن خەرجی پاراستنی سەلامەتی ئەو 2000 کەسایەتی کە ئەمڕۆ هەیە 5 ملیۆن دۆلار بەس خەرجی ئەوانەیە، 954 هزار دۆلار بەس خەرجی بە خاکسپاردنی ئەلیزابێسی دووەمە. ئەمە ئەو خەرجیانە کە ور کراوەتەوە، بەڵام ئەوەی کە دیارە خەرجیە گەورەکەی وەک ئاماژەم پێدا لە ماوەی ئەم دە ڕۆژە کۆمەڵێک بانک داخراون، شوێنی گەشتیاری داخراون، شوێنی بازرگانی داخراون، تەنانە کەناڵەکانی ڕاگەیاندنیش گۆڕانکاریان لە پرۆگرامی بەرنامەکانیانە کردووە و ڕیکلام و کۆمەڵێک بەرهەمیان هەبووە کە ڕۆژانی ئاسایی هەیان بوو ئەوانەش ڕاگیراون. هەموو ئەمانە بەگشتی ئەگەر حسابی بکەین خەرجەکە دەچێتە چەند؟ دەچێتە نزیکەی 6 ملیار پاون خەرجی دەبێت لەسەر حکومەتی بەریتانیا و کاریگەری نەرێنی دەبێت لەسەر حکومەتی بەریتانیا، بە تایبەت کە وەک باس لەوە دەکرێت بەهۆی کەمبوونەوەی مامەڵە لە بانکەکانە لە ماوەی ئەم چەند ڕۆژە کە هەندێک بانک داخراون، ئەم وای کردووە کە سەدان ملیۆن پاون بە ژێری خەملاندنەکە وەک ئاماژەم پێدا لە ڕۆژانی داهاتووە وەزارەتی خەزینەی بەریتانیا داتەکان ڕوونترە کاتەوە و باسێکا کە ئەو خەرجیانە چەندەکە کەوتووە لەسەر حکوومەت. زۆر باش، ئێستا سلایدەکانی دیکە دێت ئەوەی کە دەیبینن کۆمەڵێک ئەو دامەزراوانە کامانن کە وەک ئاماژەم پێدا کە 6 ملیار پاونە. ئەم 6 ملیار پاونە تەنیا بریتی نییە لە ئەوەی کە بە خاکسپاردنی ئەلیزابێس وە دەست بەکاربوونی چازی سێمیش، و ئەم پرۆسە هەمووی بێکەوە، نەک بڵێ ئەمڕۆ 6 ملیار پاون خرج کراوە. کۆی پرۆسەکە وەکو ئەو لێکەوتانی کە هەیە و کاریگەریانی لەسەر ئابووری بەریتانیا بەجێی دەهێڵێت، وەک ئاماژەم پێدا ئێستا کۆمەڵێک ستاندی دیکە دێتە تەنیشتم دەیبینن لەو شوێنە گەشتیاری و شوێنە بازرگانی و هەروەها کۆمەڵێک دامەزراوی دارایی و بانک و هەموو ئەمانە گەر کۆیان کەیتەوە حسابیان بکەین بەم جۆرەوە ئاماژەم پێدا بریتە لەو کاریگەریانی کە لەسەر ئابووری بەریتانیا بەجێی دەهێڵێت. ئەوە سەبارەت بەوە کۆمەڵە گۆڕانکاری دیکە ڕوودەدات کە ئەمە زۆر زۆر گرنگە بۆتانی باسکە. میشک لەوانە گۆڕینی ئەم دوو دیمەنەی کە هاتووە سێ تەماشاکە بابێتە پێشەوە بیبینە. زۆر باش، ئۆکی. لە بەریتانیا سیستمی پۆستە بەریت گەیاندن زۆر زۆر گرنگە. 100 هزار بۆکسی لەم جۆرە هەیە، بۆکسێکی ئاسنە هەڵکەنراوە بە 3D ناوی ئەلیزابێسی لێ نووسراوە، ئەلیزابێسی دووەم. باشە، 100 هزار دانی وا هەیە بگۆڕدرێت لەگەڵ چی؟ لەگەڵ پاوەنی بەریتانی. بەشێک لە یەکەکانی پاوەنی بەریتانی ڕسمی ئەلیزابێسی لەسەر ئێوە دەزانن پاوەنی بەریتانی ئەو ڕسمانی کە لەسەرێتی هێمایە بۆ ئەو ڕووداوە مێژوویانی کە لەو ماوە ڕوویداوە. بۆ منە گەرباسی برێگزیت بێ، ڕسمی برێگزیتی دەخرێتە سەر، کە بەشێکە لە یەکێتی ئەوروپای لەسەرە کە لا ئەبرێ بە هەمان شێوە ڕسمی ئەلیزابێسی لەسەر ئەمەش لە ئەبرێ.